عەینەکت لە چاوی نەبوو. کوێرای تێ بڕەبی کوێرای تێ بێ. ناوم عەلی نەوزادە، ناسراوم بە عەلی عەرەب، دانیشتووی شاری ڕانیەم. ئەوە نزیکەی 6 ساڵ بۆ 7 ساڵە لەسەر ئەو کاسابەتە بەردەوامم. شووتی فرۆشتنە 2 ساڵ بۆ 3 ساڵە کە خەڵک بە نەدی بووی دەمناسێ، کەس برادەرە دۆستە بەلامدا دەڕوا نەدی بوو شەو بوو ئەبوو جۆرە بانگم دەکا. ڕۆژێکی لەسەر سیارەی دانیشت بووم، زۆر وەڕز بووم، اینجا ئەو قسەم لە ناکاو بوات، وردە وردە دەستکاریم کرد و شتەکە بە دڵی خەڵکی بوو، خەڵک زۆر زۆر پێخۆشحاڵ بوو، تەسویریان دەکرد و ئەو شتانە لە تۆڕە کۆمەڵایەتیەکان خۆم دۆزیەوە. نەدی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو کوێرای تێبوو حەی لێرەش پێی دەڵێین نەدی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو کوێرای تێ بڕەبی کوێرای تێ بێ ها ئەگەر شەتی بۆ ناڵێشێتم. خۆشەویستی خەڵک بۆ من زۆر زۆر گرنگە، هەرچەندە کاسپەکەم خۆش بێ خۆشەویستی خەڵک بۆ من زۆر زۆر گرنگترە لە کەسابەتەکەی. ناتوانم واز لە ئیشەکەش بێنم، زۆر زۆر خۆشەویستە لەکنمەوە. خۆشەویست خەڵکیش خۆشی بێ، شتێکی زۆر بە پارە ناکردرێ، بێ بەهایە. ئەوە هەموو شتێکە بۆ من. نەدی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو ئەگەر شەتی بۆ ناڵێشێتم. تازە پێشەوەی دەست بە کەسابەت کەم، شووتی فرۆشتن بێ، خوێندکار بووم، ئێستاش هاوسەرگیریم نەکردووە، ژیانی هاوسەریم دروست نەکردووە، هەر لەگەڵ عایلەی خۆمدا دانیشتوومە. پێشەوەی هاوار کە بە نەدی بوو شەو بوو بازارم زۆر سز بوو، وەکو پێویست نەبوو، بەشی داهاتی ڕۆژانەی نەدەکردم. لەخوا بە زیاد بێ دوای ئەو وشەیە بازارم زۆر زۆر فەرق و جیاوازی کرد، بەرەو باشتر ڕۆی. هیواداریشم بۆ فرۆشیارانە تۆزێک بە تەعامول بن، ڕوویان خۆش بێ لەگەڵ کەسی بەرامبەر کە دەکاتە مشتری. هیوادارم سەرکەوتوش دەبن ئینشاڵڵا، قەت زەرەد ناکەن کە ڕووخۆش بی بەرامبەر مشتریەکەت. بەڕاستی کە عەلی زەردەخێنەی دێنە سەر پێکەنینی زەنێتە خەڵکی، لەبەرەوەی کابرایەک جار بێردابێ پێی خۆشە شتێکی لێ بکڕێ، شوتەکانیشی دەتوانی بەبێ شەربت داتێ لە ماڵە بە شەربت داتێ شیرنە بۆی بێنەوە. ئەمە ناڵێم وەصفی کە عەلی دەکەین، بەڵام لەناو خەڵکیدا خۆشەویستە کە عەلی. بەڕاستی ئەگەر دەڵێ نەدی بوو خەڵک لەو سەری بە سارە ڕادەگە دەڵێ پێم خۆشە بێم بیدنم، یان چاکوچەنیش لەگەڵەکان شتێکی لێ دەکڕێ. کاک عەلی کوڕێکی قسە خۆشە و ڕێکوپێکە و زۆر کوڕێکی محتەرەم و قسە خۆشە، دڵی خەڵکی خۆش دەکا بە قسە خۆشەکانی. لای هەموو خەڵک خۆشەویستە. بۆ بشکێنین یان نا؟ بیشکێنە. عەلی جان دەیشکێنی بابا؟ دەیشکێنی بەسە. دەهانێ. ئەی بیشکێنە. بێمنەتیە. ها. چی ئاوردە بۆ خاتر خوا؟ ماشاءالله لە قودرەتەکەت خێر. گەلێ قسە خۆش و ڕێک پێ. پێ.